گوگرانی روداو امکاتتان باش من ایوب نوریم دیمولاتان لالقیه کی نوی برنامه گفتگوی رادیو گرام هم جارش هر کاک سلام سعدیم لگل لناو استودیو لروداو پیشوی بین با استودیو و تی با باسی ولاتی رواندا بکین سبب زوره بوی پیو باسی رواندا بکا بلام سبب اکی نوی تریش هی کاک سلام که باس من کل رگوا اوی که اویکا بریتانیا بریاری داو او خلکانی بنای اساسی شنانه ولاتکیو بس من زور ورده کاری کی نازانم براستی بو همو او خلکانی ک بنای اساسی شنانه بریتانیا اما بریاره ک بو اوه بو خلق دل سارت کاته ول ویکا بنای اساسی نرون بو بریتانیا بلم کسانی ک اچنه کیسی همو جوره خلکک همو جوره کس کوردی شیت یا بوننده افریقا خوش یو خلق زوره چن بو بریتانیا بنای اساسی و افریقی تیا هندی تیا اروج راپورتینګ بینی ک کوردی شی تیا هتر بون منو بر ریا 120 نفر به یک تیار رواني رواندا بکا ل بریتانیا و مر کوتن ل بینی حکومت رواندا و حکومت بریتانیا اشتکج یکم جار و یان زانی غلطه من بر راسی سرتا کو جوک تی گشتم بس بیا چیان لیکن ان بن بو بریتانیا ل بو رواندا ل ویت چیا لرواندا شوێنی خەو مانەوشتیان بۆ دابینەکرێ اینجا هەر کەسە و بەپێی حەز و توانای خۆی یا ئەتوانێ بەشداری بڕوا بخوێنێ لە یەکێ لە زانکۆکانی رواندا پیشەیەکی نوێ بۆ خۆی هەڵبژێرێ فێری زمانی فەڕەنسی ببێت چونکە رواندا خۆی زمانی خۆیانیان هەیە بەڵام بە فەڕەنسیش قسە ئەکەن ئینگلیزیش ئینگلیزی کەمتر رواندا زیاتر بڵین لهجە و زمانەکانی خۆیانە لەگەڵ فەڕەنسی لە دامو دەزگا و کەسی ڕسمی و شتانە ئینگلیزیش تەوان هەرەزانن بەڵامی تر ئەو کەسانەی کە ئەیان بن بۆ ئەوێ لە بەریتانیاوە ئەمە کاتی خۆی ئوسترالیا ئەم فکرەیە داهێنا ئوسترالیاش بڕیارێکی یا چەند ساڵێ لەمەو پێش هەر کەس بڕوا بۆ ئوسترالیا بگاتە ناو خاکی ئوسترالیاش ئەیان بن بۆ دورگەیەکیان گرت دورگەی مانوس لە نزیک پاپوا نیوگینی ئایدی وڵاتی پاپوا نیوگینی بوو ئێستش لە بەرامبەر پارەیەک وایە لە بەرامبەر پارەیەکە ئا حکومەتی بەریتانیا ئەیا بە حکومەتی رواندا بۆ ئەم کەسانە بەڵام خۆشیەکەی لەوایە لە ڕێگا من پێم وتی وت مەڵای خۆم دڵی خۆم ئەوتوم من منع کێشەم نییە ئەگەر ئێستا لە بەریتانیا بم ڕەوانەی رواندام بکەن چونکە خۆم رواندام دیوە ئەزانم چەند وڵاتێکی ئێستا خۆی گرتووە و سەقام گیرە و لە ڕووی ئابووریەوە چەند باشە و چەند بەرەو پێشەوە ئەڕوا توێژە ڕوات بوو وتت رواندا خۆی کێشەکەوێ لە ڕەنگە لە سەرانسەری دنیا کە وەختێک ناوی رواندا یێت هەمومان بیری ئەو قەتڵ عاممان ئەکەوێتەوە کە لە ناوەڕاستینەوەتەکان لە رواندا و ناوبانگی رواندا ژەر بەوە ڕۆژ بەداخەوە بەس لە دوای ئەو تاریخەوە خۆ دەزانی رواندا هەنگاوی زۆر گرنگی بڕیوە بۆی بێ بە وڵاتێک کە خاوەن ناوبانگێکی باش بێت لە دنیا لە زۆر ڕۆوە ئیشی بۆ کردو و ئێستا ئەتوانین بڵێن باشترین نمونەی وڵاتانی ئەفریقا ینی من ئێستا دوایش بە سەعبەتەوە باسم کرد پێش بەرنامەکە وتم حەزمە کرد بەنایاسایی خۆم بکەم بەناو بەریتانیا بۆی سواری تیارێکم بکەن من بن بۆ رواندا شتی باشە لەبارەوە بیستووە و خوێندوێتەوە ها بێگومان بەس ئەوانە کە ئەیان من بۆ ڕواندای تر لەوێ ئەمێننەوە یان چیان لێکن بەبەستم من ئەو وردەکاریە زۆر سەیرە باس نەکراوە تا ئێستا بەڵام بەڕێی من ئەوە دوای فترەیەک ئەگەر کەسێک لەوانە بێوێ بێتەوە بۆ وڵاتێک خۆی ئەتوانێت بێتەوە یا رواندا خۆی ئێستا زۆر کەس ڕووی تێکا لە وڵاتەکانی دەوروبەری خۆیەوە بۆ ئیش و کار چونکە سەقام گیرە ئابووری باشە سەقامگیری سیاسی تایە ئەیتر دڵنیام حکومەتی رواندا خۆی پێی خۆشە ئەو خەڵکانە هەر لەوێ بمێننەوە چۆن لە بەریتانیا بۆ منە ڕەفزیان وەرگرتووە ئەقامەیان وەرنەگرتووە یا لەجوو لە ئۆگەندا ئەگەر بیانەوێ ئەو چانسەیان ئەدرێتێ کە لەوێ بمێننەوە کەواتە ئێمە کە ئێستا ڕووی دەمان لە جۆگری کوردە هیچ هەست بەوە نەکەن کە دوور خراونەتەوە بۆ شوێنێکی زۆر ناخۆشی ئەم دنیایەوە کۆی کاتی خۆی خەڵک دوورەخرانەوە بۆ دورگەیەک لە شوێنێکی دوورە دەستی دنیا رواندا ئەوە نییە ئێستا رواندا بزەبێت یعنی زۆر کەس لە وڵاتەکانی ئەفریقاوە بە قاچاخی بە هەر چۆنێ بێ ئەوێ بگاتە رواندا لەوێ ئیشێکی دەستکەوێ دابنیشێ ئەگەر تۆ ببن
طبعا ما هر کس او بخواستی خوی کبرا ایو برو ابو بریتانیا یا ابو آلمانیا ایم تا بیانی بلین که کر رواندا وای و امی علی نه من می برم بو بریتانیا بلا من خوم شخصی پیم وای انسان برو ابو هر ولاته رواندا به شیلی به سوئد به اکیو تو سر خود و برنامه خود و پلانی خود بو جیان تا چند سر کوتو بیو خو بریتانیا معنی وانی تر لوی ابی با پاشا وانی هزاران کی کسی لیه که سرکوتو نبو و خوی ون کردو و جنو مال و عائلش دا براو بلا لوانی تو بریت رواندا درگای خیر برو تاب کردو یعنی سرطایی که تازه بدوزی تو شتک بدوزی تو لیه خوی کشی زوربه ای بشکی هر زوری کوچبر و بطایبتی کوچبری کرد اوه یکم بنای اسایی رو اتنا ولاته که در دروی هیچ زور پروگرامی که کوچ و آنه دو هم زوربه هیچ پیشه یک نزنه راست اگر نه من پیم وای اگر انسان پیشه یک بزنه هر پیشه یکی اصایی بسی بار شونه که دنیا اتوانی با پیشه خود بجی وای یعنی هر پیشه یک بیت چو زنم او پیشانی کلم شعره هی یعنی خلکی خوان پیشه عادتا پکن لکه ولی هر شونه یک بین اتوان نو ایشب کن که ایزانن بس زوربه خلق نازنن زمان نازنن پیشان هیچ پیشه کن نیا و زوربه شی نهر خندو یعنی برانامه که وین نیا که اولاتی بوی چون پیویستی پیان بی و لبر همام کشانه یعنی بینی توشی اینه بن که اتنه هر اولاتی که ماوی که دره جانوی حتا لگل وضعی اولاتا رادن راست نه بس کمان لوات که رواندا یعنی هیچ باور نکم خراب بی یعنی کسی که بوی بر روا من بچای خوم دیوم وک پیموتی پیش کوتنی رواندا شو طبعا وقت تو علی باباسی او بکن تو سالی چند شوی بو رواندا من 2018 چهار سال نیه چهار سال دمو پیش چون بو رواندا بلا میتر اگر کسی گوکو ایما یا زور کس بیستی بیتی که رواندا چی بسر هاتو چی جینو ساید و قتل و عام کراو که برویت اوه اینجا شوکه بی اصلا لیره من تابعانی باسی رواندا بکم خلق باور ناکا اوه برویت اوه بیبینی که او طبعا چیروکی دو روزنامه نوسم خوندوتو یکیان برازیلی وینگر یکیان بریتانی که کاتی خوی هینیان کردو رومالی جینوسایدکی رواندا ایتر او کابرا بریتانیکان به تایبتی شرین خوی افریقای باشوری تختی رومال کربو شری کوسوو و سربیا و شری عراق شری همو ولاتکان علی لجیان ما توندو تیجی و خوین رژی و تراجیدیای گوری وکوی رواندا منبینی و کابرای برازیلی هر دو او واز لهینه لایشی فوتوگرافری و روزنامه نوسی واز یعنی رواتو لبرازیل بو خوی باخک دروسه کالګل جنکه اله تکی یم بده اله دوه اویل رواندا بینیم مروایتی لبرچاوم سوق کرد چکه 800 هزار کس یان لیکتر کوشت لسالی 94 بو لچن مانی که همو هله سالی 94 بس سروی مليون یک خو فکره و بس خو 800 هزار دیار یعنی حجمی کارساته که بوچ یو اګوری لبروی یک هیڅ او جماره که زور زور ګوری یعنی زور توقین 800 هزار کس و بشی زوری امانه با سلاحی سپی کجراون و پیلن سلاحی سپی واه. یعنی فرقه که لبینی و ای خلق با با چکی مدرن کجراون یعنی خلق با چقو توردهس و جماره کسو یعنی لچا او سلاحی که بکر هاتو با کشنی خلقه که جماره کس زور زور توقی نره یعنی بین پیش چای خود 800 هزار کس با توردهس و با چقو و با بلوک و بلوک و باوشتانه کجراون راسته اینجا بوی او نکسیج کجراون بون منه اما سپایک نبو برو خلکی که بکجراون شری ناخو بو شری ناخو لبینی دو نتولوه هن توتسی لگل هوتو ام دوانه لگل نزاعی سیاسی هن هبو پیانو هبو من نرناش من ناورده کاری که ام شربو چی رویا بلام علا کلین 800 هزار کس لرواندا کجراون
لبینی خویانه وقت ولی جاده هیسش ویدیو کانال ما و یک جاده دور و درج همی لعشی مردوه لناو کنیسه جاری واو 2000 نفریان قتل عام کردوه من یکیان پنایانه برده بر بارگای نتویه گرت وکان و اوشتانه لویج هر اچون بویان ایتر با کردیه که هوت وکان ویستیان توتسیکان لناو ببن با تواوی پاکتاویان کن بلام ایتر لدوه او همو قتل عام و او 800,000 کجراوه سروکی که نوی حات سر حکم گروه لو کاتی شرین آخوا ناوی پول که گامیه لو کاتی شرین آخوا اما افسره بو حات ناو قتل عام که راکر بس یکم در سروکی کتر حات دوی او استقالی کر انجا پول کی یعنی استقالی کر پول کی گامی جه گری بو ابتانم پول که گامی سروک نبو یکم جا هاشان حلب جاردن کرا او درچو وکو سروک درچو بزم براسمی پول که گامی هر هینی فرمانده بو لو شرین آخوا کی کتایی پینا تا فتره کهش خوی هلا پشت پرده و بو بلامی تر خوی بو بسروکو ایسش دستوری ولاته که گاری و بزام تا 2037 هر خوی سروکه پول که گامی بس شتی زور سیر لنا او چی روی که روانده هی یکم هر بسریعی باسی باگراوندی او مشکلی بکن کل روانده رویده تاریخ کن زنی هندگل تاریخ عراقه چه بس هتان او توچار یعنی لدوین او توچار ویتر رواندا با آرسته کتر روش که زور دوره لی عراقو بس حتا او وقتی کباسکین یعنی خوی لناوراسی قرن نوزدو حکم هر لدست کمالک ملیکی توتسی بو چو متا مالی او ملیکه کان لمنطقه قبل نیانزا فتری اوش فتری داگیرکاری بریتانیا و داعش بلژیکا لوقتی جنگی یکمی جیانی هر دولا سياسه كان بجوري بوك دعمي ام يعني حكم كان للري ام ملكاني توتسيو و براستيش هنك سياستي وين دانا بو دجي يعني حتى قانون كان يعني قانون الرنجي دابو ما دجي هوتو حتى صالي بانجاونو من بوشي لم تاريخي اوان لي عراق توزك ليك اشي لبروي العراق ل 58 كودتا كرا لسر النظامي ملكي ل 59 هوتو رابرين لدجي دصالاتي توتسي توتسي كمينن طبعا با بلان هتا وقتا دصالات لدزوان بو 62 حكومتي كان دروس كرت كيتر حكومتي هوتو هتا لحفتاسيش كانقلاب كرا هر لبيني خوانا بو يعني سلطة كنا قرر هر هوتو بو هتا صالي نوات صالي نوات توتسي رابرينو امجارا بيما يهردو كان يقنتوان بس دو تايفي جاوازن لصالي نوات توتسي رابرين لدجي ام سياساتو ام جاكاري كاكرا بو بشارينا اخو اتا نواتو چوار لنواتو چوار سروكي رواندا و سروكي يكي لغلاتاني تري افريقا لنو تياريكا منكوت نخوار وابزام سروكي بورون دي بو بيما يهردو که هر دوکان هوتو بون که تیارکان که تخوارو هر دوکان مردن لنتیجه اما یعنی هوتو زور طور بون ایتر بریاری انده کتایی به توتسی بینن او بلا ماهی ساله که خلکی که زور یعن کشت قتل عامی که زور گوره روی ده بس ایتر اوی سیره لچیروکی رو انده اوی که ام خلکه بخیرهی املا پرایان هل دایو و چونه قناقی کترو لدوی او ایتر رواندا بوبا او یعنی نمونه بوبا جی سرنجی میدیا کانی جیهان صدان فیلمی دوکومنتاری لسر رواندا کراو لسر خاوینی جادوبان لرواندا لسر پاراسنی جینگل لرواندا لسر پیکو جیان لرواندا لسر هموشتك يعني ولاتك سقام جيري لري أبو ريو بيشكوتو كيسا وكو سنغافوري أفريقا ناسراو يعني ولاتك سنج راكش همو ريكو براستي او نيك او صورة نمطيه كي مهمانا لباري رواندا يسا رواندا او رواندا يعني رواندا
بۆیە وتم ینی بۆیە شۆکە بیکە تۆ ئەم چیرۆکە بزانی کە چەند کەسیان لە یەک کوشتووە و چ ڕابردوویەکی خوێناوی بووە لە بینیانە ئێستا ئەمیش بێ بڵین لە سای سەری پۆڵکەگامیەوەیە چونکە ئەیتر بەڵێ کابرایەکی دیکتاتۆر و دەست ئاسنینە بەڵام ئەم سەقامگیری و گۆڕانە پێویستی بە کەسێکی وا هەیە کە بەعزێک شتی نەهێشتۆ لە ناوڵاتەکە بەس بایەخیاوە بە پێشکەوتنی تەکنۆلۆجی ڕخنی ئەوەی لێگرن کە ئازادی ڕۆژنامەگەری بەرتەسە کردووە و ئازادی ڕادەربڕینی بە یەکتری هەیە ئەو پۆڵکەگامە نەیارەکانی خۆشی لە هەر وڵاتێ بن تیرۆریانەکە لە ئەفریقای باشوور سێ چوار کەسی تایسە تیرۆر کردووە کە یەکیان سەرۆکی پێشووی مخابراتی ڕواندایی بوو هەڵهاتبوو بۆ ئەفریقای باشوور خۆتزانی چەند هزار کیلۆمەتر دوورە لە ڕوانداوە لەوێ کوژرا کابرایەکی کە هەبوو گەورەترین کەیس بوو لە ئەمریکا ئەژیا لە ئەمریکاوە بە فرت و فێڵ هێنایەوە دوبەی لە دوبەی بە یەک تیارە بردیەوە بۆ ڕواندا ئێستا لەوێ دادگایی ئەکرێ وا ئەم کابرایان تێگەیان دەبوو لە دوبەی کە ئەڕوا بۆ بوروندی کە دراوسەی ڕواندایە ئەڕوا لەوێ قسە ئەکا بۆ کۆمەڵێ کەس بەڵام ئەم کابرایە لە ئەمریکاوە نەیاری و ئۆپۆزیسیۆنی پۆڵکێگامی بوو ئیتر مخابراتی ڕواندایی زۆر پێشکەوتووە لە دوبەی سواری تیارەیە بوو بە خەیاڵی خۆی بۆ بروندی ڕاتمە تیارەکە هی مخابراتی ڕواندایە ڕێک لە کیگالی پایتەخت نیشتبوویەوە و ئێستا دادگایی یەکەن بە تۆمەتی ئەوەی ویستوێتی چەک و پارە کۆکاتەوە لە ئەمریکا و بینێرێ بۆ سەرهەڵدانی شۆڕشێکی تر لە ناو ڕواندا هەیتر پۆڵکێگامی وتوی کاکە تااقەتی شۆڕشێتر ویستم بڵێم شتێکی ترمان نییە بڵێم با قسەکانمان نەچێتە خانەی لایەنداری ینی چوزانم ینی پاساوهێنانەوە بۆی کە پۆکی گامی ئازادی سنووردار کردووە بەڕاستی وڵاتێک بەم باگراوە دەترسناکۆ هەندێک جار هەستەکەی ناحەقی نییە وەنیا ینی میانی بۆیە هەر لحظەیەک سەر هەڵباتەوە هێ بزڵەت ینی ئەم توند و ئەم دەستە ئاسنینەی تا ڕادەیەک بوو ئەوەیە ئەو شتانە دووبارە نەبنەوە ئێسم کابرایی گرتووە دادگاییەکە بەنیاز بۆ گرروپێکی چەکداری دروستکە ئێ تۆ گە گرروپی چەکداری ئۆکتۆڵی دروست کرد وردەوردە ئەبێتەوە بە شەڕی ناوخۆم بە من وەکە خۆم دایمەڕام وایە کە بۆ خەڵک بۆ میلەت ئەو لەویێت یەکەم بۆ سەقامگیریە پێشام شتێک سەقامگیری و دووەم ئابوووریێکی باش ینی گوزارانی باشی خەڵک دوای ئەوانە ئەنج ئازادی ڕۆژنامەگەری و ئازادی ڕادەربڕین و ئەوشتانێت سەر ڕای ئەوەش ینی بۆکتۆڵی ئەم دەستە ئاسنین و توندیەی حکومەتی ڕواندا بەڵام لە هەنێ ڕۆوە حەقی کردوتەوە بۆ نمونە تۆزێ پێش ئێستا باسی ئۆگەندامانە کرد یا ئیتیۆپیا ئەو هەفتەی ڕابردوو جارە لە ئیتیۆپیا بتەوێت سیم کارتێکی تەلەفۆن بکڕی نازانام ێستا گۆڕابێیانە بەزەو کاتی من لێ هەر نایکڕی ئەوەنە ئالۆزە مستەحیلە بتوانیت تۆ سیم کارتێک بکڕی بۆ ناو مۆبایلەکەت ئەبێ بڕۆی بۆ یەک دوکان هەیەتی ئەویش مرکزی ڕئیسی کۆمپانای تەلیکۆمەکەی خۆیانە اینجا وەرە بڕۆ لە ئۆگەژێر کۆنتترۆڵە مە بەسێت زۆر لەژێر کۆنتترۆڵە ئا بەڵام لە هەمان کاتشا هەر تۆزێک سیستەمەکە خێرا و باش نییە لە ئۆگەندا ئەوەنە دووجار چوومە ئۆگەندا جاری دوو هەمەر تااقتم نەبوو ئەم سەرێشەی سیم کارت کڕێنە برادێکم هەیە لەوێ کریستۆفەر ئۆگەندی ئەو سیمکارتی ژنەکەی بۆ یەناموتیم سیمکارتە ئیشی پێێنێ و هەفتەیە بالای تۆ بێ بەڵام لە ڕواندا چوومە دوکانێکەوە ڕێک باوەڕ بکە ئەدوت ئەوروپایە دوکانێکی جوان هەمووی پاک و تەمیز پەنجەرەی باش کڕووکچ لە پشت پەنجەرەکانەوە وتم سیمکارتێک مەوێت چەندێک لێرەی گەشتیاری وتم گەشتیارم چەندێک لە ڕواندای هەفتەیەک ئەوانە باوەڕ بکە وابزان بە دوو دق پاسپۆرتەکە مایە و پارەکە مایە و یەک سیم کارتی بێ سنووری بە ئینتەرنێت و هەموو شتێکیان یامێ اینجا تەنانەت ئەوانەشان چارەسەر کرد زۆر ینی لە ڕووی بیرۆکراسیەوە تۆ بەچی ئازانی وڵاتێ پێشکەوتووە ئەم کتاب و ناکتاب و کوم و پرۆژووری یەک و پرۆژووری دوو پرۆژووری سێ نەمێنێ لە ئۆگەندا کە تۆ وڵێ ئەتوێ بەوە ئەوروپا ڕێک ئۆگەندا کردوێتی چکن نمونەیەکی تر برادەرێکم لەگەڵ بوو لێوێ برادەرنا کەسێک ناسیم لە ئۆگەندا ناسیم ناوی حوسین بوو خەڵکی بەنگلادش حوسین شەهادەت لە مەتاری ئۆگەندا کە دابەزین شەو دوانزەی شەو گەشتمە ئۆگەندا ئەویش لەوێ بوو ئیتر فەقیرە زۆر بێتاقەت بوو نازم ئەترسا بەو شەوە گەیتە ئەفریقا یەکەم جاریشی بوو تەمەنی 22 ساڵ بوو هاتبوو بە ئومێدی ئەوەی بڕوا لە ڕواندا
بزنس دانه تجارتێک دانه تجارتی اوی طلبی رواندایی بنێرێ بۆ زانکۆکانی جیهان بخوێنن فۆرمیان بۆ پڕکاتەوە و تەقدیمی زانکۆیان بۆ بکاو ئەو شتانە. ئیتر حوسێن شەهادەت کوڕێکی قسە خۆش و ئەوە بوو دڵپاک و ئەوانە هەفتەی لە ڕواندا لە ئۆگەندا بەیەکەوە بووین وتم ئەگەر چووی بۆ ڕوانداش من نیەم لەوێ ئەدبێنە. ڕێک ڕۆشتم لە ڕوانداش دۆزیمەوە چوو لە ماوەی هەفتەیەکە هەموو ئیشەکانی تەواو کرد. یەک بزنس و تازی تۆمار کرد. اینجا ئەمێ لە ئایندە بیکەم بە دۆکیومنتەری چونکە هەموو ژیانی حوسێنم من لەو دوو سێ هەفتەیە تۆمار کردەوە بە ڤیدیۆ هەر هەمووی یەک دنیا سەعاتم هەیە. نان خواردنی هەڵسکەوتی گفتوگوی بینی خۆمان چونکە بەو خەونەوە هاتبوو مژنی هەبوو مناڵیشی هەبوو لە هیندستان بەس خۆی بەنگلادشی بوو لەوێ ئەژیان ئالا کولین چوینە بانقێکەوە ڕۆژێ وەکو کە بزنسدانەیە بێ حسابی بانقیشێ هەبێ هەبێ شقت هەبێ بە ڕۆژێ شقەی گر بە ڕۆژێ نازانم چی هاتینە دەرەوە ئار زۆر دڵی خۆش بوو وتم حوسێن چی بوو وتی من حسابی بانقەکەم تەواو کردو ئەوە وەرەقەکەیەتی وتی لە هیندستان ئەمەی من ئێستا کردوومە لە ئۆگەندا بە یەک سەعات وتی لە هیندستان بەرتیلیش ئەبێ بدەی واستەش ئەبێ بکەی یەک مانی پێچێ کردنەوەی حسابێکی بانقی وتی بە بەرتیل و بە واستەوە یەک مانگ بەرتیل و واستەکەنەکەی بە حیاتی بۆت ناکەن. ئیتر زۆر سەیما ئەم کوڕە تازە هاتووە بەنگلادشیە کەس ناناسێ دیناریکی پێنێ واستە بدا دیناریکی پێنێ بەرتیل بدا بە یەک سەعات حسابێکی بانقی بزنسی کردەوە لە ناو ڕواندا. ئیتر لە ڕواندا یان لە ئۆگەندا؟ لە ڕواندا. من باسی ئۆگەندا یەکمان ناسی بەس دواتر چوو بۆ ڕواندا منیش چوون بۆ لای ئەمە یەکێکی تر لە نمونەکانی کۆمپانیەکەی لەوێ دانا لە ڕواندا. کۆمپانیەکەی لەوێ دانا خۆی ڕواندا لە ڕۆ بەڕاستی ئێستا ناوبانگێکی باشی هەیە لە مەسەلەی بەرەنگاربوونەوەی گەندەڵی و نەهێشتنی گەندەڵی و لە زۆر ڕووی ترەوە مەسەلەن لە ڕووی اینجا لە خێرایی معاملات بانک بانک مەسەلەن سیستەمی بانکی زۆر پێشکەوتووە سیستەمی بانقی پێشکەوتووە. اینجا وکوتم ئیشێکی دایرەتە بێ یا حکومەتی یا بانقی یا کڕینی مۆبایلە هەر شتێک ڕێگەڵی ئەوروپایە لە سرعەت و لە جوانی خزمەتگوزاریەکانیان هەمەی تر جادەوبانیان پاک و تەمیز بەردەوام خەڵک لە دەرەوەیە گوڵە چێنێت دار ڕێکەکە جاکیگالی پایتەختەکان پێڵێن وابزەم ڕواندا هەمویەت یاکیگالی وڵاتی هەزار گرد هەیە هەمووی گردە گردگردی سەوز و جوانە لە ڕووی ئاسی دەریاشەوە بەرزە ڕواندا و وڵاتێکی زۆر گەورەشێتە ناوچەیەکۆ پڕە لە دەریاچە هەمووی دەریاچە و چون بۆ ئەو شوێنەی کە پێشتر وتی پێشتر کۆمەڵێ مەلیک و پاشا حکمی ڕواندایانە کرد ئەوە توان بڵێم یەک دوو سەعات ئەچیت بۆ شوێنێک پێڵێن نیانزە ئەوەیشم هەیە بە تەسویر و بەڕەسم نیانزە منتیقەکەیە ماڵی پاشاکان ماوە بەس ماڵی پاشای چی هەمووی خانووی قامیش و دار و بە فۆتۆ بینیمە بزەبێت ئالەوێ ئیتر ئەمە ژووری خزمەتکارەکانێتی ئەوەش کەسی هەبوو بە مانگای بۆ بدۆشێ چکە پڕە لە ئێستش مانگەکانی سەردەمی پاشا ماون لەوێ شاخیان زۆر زۆر گەورەیە ئەڕۆی سەیرانەکەی ئیتر هەمووی حوشەیەەکە کۆشکێکی تیا ڕێک چوومە ژووری نووسنی وەکو ئینگلیزەڵە بێدڕومی پاشای پێشووی ڕواندا کۆمەڵی حەسیردانرا و دار و گەڵایەن لەسەر داناوە و تا خانەکانان هەمووی ئاوایە وەکو کوخی و کەپری دار بەس بە ستایلی جوانی خۆیان ئەمە ماڵی مەلیکی ڕواندا ماڵی مەلیکی پێشوویان تۆمان خەڵکەکە بزڵ ئێستا ئەگەر ڤیدیۆ باە خەڵک ڕەسمەکانی بینی کە خانووی پاشاکەیان چۆنە بەڵام ماوە وەک خۆی اینجا حوشەکەی پڕە لە گوڵ و گوڵزار و ئەو شتانە ڕووی ئەیبینی بە چاوی خۆت ماڵی پاشاکە هیچ گۆڕانکاری ڕووی نەیەوە لەو شتانە من ئەوم بەلاوە سەیرە کە مەسەلەن دۆکیومنتاری زۆر کراوە لەسەر ڕواندا و خەڵکیش بۆ خۆیان ئەوانەی یوتیوبەر و شتی دەچەن ڤیدیۆ دروست دەکەن بۆ خۆیان من هەتا ئەسە یەک جاریش شتێکی نەگەتیڤم لەسەر ڕواندا نەبینیوە لە هەموو ئۆشتانی کە دروست کراوە تاکەشتی نەگەتیڤ بۆ کوتمان ئەو ڕخنەی حکوومەتەکەیە یەنا لە ڕووەکانی ترەوە کێشەی نییە من لەو ڕۆژەوە هەستەکەم ینی ئەوەیە پاساوی هەیە پاساوی هەیە چونکە هێشتا مەسەلەن بەشێکی ئەوانەی کە دەستیان لەم قەتڵ عامە هەبووە خۆ دەزانی چوونەتە ئەو بەرەوە لە کۆنگۆن وە
او گروپیکن گروپی ام 13 یا ام 16 و اساش لوی بو کوجو ببرنو یعنی کز ناوره تخنن کې لنا روان لنا او کونګو چې خو ده کونګو به سره بره کونګو دولت ضعیفه لوی کونګو لسالی نو پنجو تا استاب زنم 5 یا 6 میلیون کس کوجراو بس یې ناکره بس راستي کې الین جنی جانی سهم له جنی جانی 2.5 میلیون کس کوجرا لوی 5 یا 6 میلیون کس لناو کونگو کجرا ولا 20 سالی را بردوه بلام لبروی لمیدیا کان زور باس ناکری کس اگای لمنیه اینجا رواندش وکوت مخابراتی کی بقوتیه جیشی کی سپایی کی بهزیه من پرسیارم کلیه ام شری لکابرای کی کونگوی چونو انا الکاکا رواندا رواندا بو بچوکی خویو لچاو کونگویا بقدر او موبایله به رواندا لروی جغرافیا راست بلام کنترولی همو کونگوی کردو هی گروپا کانا یا با شرلت جی اکتر الماس و آلتون و مس و امو کانزا گران با حاکان الی رو کنترولی پیو اکره للاین پولک گامی سروکی روانده و یعنی روانده طموح و خونکانی لعاستی خویانی خلاته کی زور بچوکه و گوت من او همو نخوشی شتشی بینی و بلام است خونکی گوره او خوی کردو با سنگافور وقتوالی نازناوی تری هست سیلیکون والی افریقا سیلیکون والی لکالیفورنیا لامریکا همو گوگل و تویتر و کمپیوتر و اوی کمپانیا گورکانی کمپانیا گورکان اپل هموی لوین ایسا اوگن داشت اوی افریقا والی بکا یکی ایدی ایک فکره ایکی هبه بروا بو اوی وکو کرا بنگلادشی چو به هفته یک تجارتی که جوانی دانا بو خوی همو هاوکاری کشتک حکمتی اوی اینجا کشو هوای خوش چاو قاوی خوش میوی انواع و اشکال میوی خوش یعنی خوام هم لخوام کرد سبه برویم بو رواندا لیه بجین بالمناسبه با پاسپورت عراقی شتوانی بچی با به بیوی ویزه پیش وقت ورگری وای وابزام بتوانی نسرا و رواندا اشمناو اولاتانی که ای بالضبط اتوانی با بی پیویز نکه پیش وقت ویزا ور بگری هر لوی ویزا موره که شویت ور بگری اینجا موزخانه کشانه بو او قتل و عامکی که کراو بز موزخانه که ساده زور جوان بینی میشه که لو شوانانه که انسان براستی ابی ببینه چکه زور جوان درست کراو او موزخانه یعنی بو یکی که بیوی درباره او میجوه بزانه چکه همین جوان پرستو بو نوکانی ده هاتویان وای یعنی باشتری شبه من دلگم چکه شرعی نو خوی تیانم آوه کشی نیه اینجا اگر بکر روانده او تمشه او مکر بله روانده ایتیه لولاتانه که اگر تو پاسپورتی عراقی تیه توانی بچی بو روانده ایش توانی لعوگن ده او بوی بروی من جاره پلانم ابو وابزانم او کرا حسین شهادت کرا بنگلادش یکا بپاس لا اوگنده او بپاس اتوانی بروی بو رواندا چکا دراوسین ولاته کان دو کیم چوکن سنورکان فتری اوگنده شهر اتوانی به پاسپورت عراقی به ویزه پیش وقت بچین اوگنده جای نشت هو اوگنده هر یکم ولاد بوله افریقا ل میجا ل زو اوگنده هر اتوانی بوی بروی به ویزا بلامی تر ولاتکانی تری وکو ایثیوپیا وکو رواندا هنی کتریان تی گیشتن که تو دعواکاری ویزا و ام همو بربستا خویان زرر کن بوی رواندا و ایثیوپیا و یک دو ولاتی تریش بر را رانیا که پاسپورتی عراقیش اتوانی خلق برو اثر دانیان بکن جا اوکه بو عراقی و یعنی بین پیشتای خود اما بشه که لسیاستی کرانوی ام حکمتانا بر روی دنیا یعنی اصلا زوشوین تری دنیاش او ها. اولاتانی که پیش گفتون بونون لآسیا مالیزیا منه یکنو هایا یعنی درگاین کردوتو بر روی گشتیار او حزکن گشتیار بچیو چشتی کلیه با گشتیار اگر ایک یک نیو تماشای ام مثلا متحفکان و اوی معساتکانی رواندا بکن رواندا پید بلم چی لیه درستانی لیه که یک یک لدگمنترین گوریلا کانی تیالا دنیا او جرباس من کرده پلقه یک گوریلا او نوعه برو لناو چونه چه زور کمه بز لرواندا هیا من اگر تیبینی شکر بیل
لە ماڵەکەم هەیە گۆریلایەک ڕسمی گۆریلایەك و بە مەدالیاوی بۆ سویچی سیارەیە بۆ کلیل. ئەمە یەکێکە لە ڕەمزی نیشتیمانی ڕواندا ئەو گۆریلایە. یا کەسێ بڕوا بۆ نمونە ئەتوانێت بڕوا بۆ ناو دارستانەکان بۆ بینینی گۆریلا لە دوورەوە. اینجا ئاژەڵی کێوی لێ اینجا کێڵگەی قاوەی لێ قاوە و چاو مۆز و ئەو شتانە ئەتوانی سەیری بکەیت ڕۆی بۆ ماڵی پاشای پێشویان لە نیانزا. اینجا ناشنال پارکی لێیە. ناشنال پارکی زۆر خۆم نەچوم بۆ ناشنال پارک بەس ناشنال پارکی زۆر باشی لێیە لە ڕواندا. یعنی هەر شۆکەبی لەوێ پێویست ناکا بڵێ بڕۆم وەکتۆڵی ئەگەر نەتەوێ مۆزەخانەکە ببینی لی دوورکەورەوە تەوە. ئیتر بازار و دوکانیان خۆشە. دەریاچەی زۆر دەریاچەی زۆری لێیە ڕاست. ئوتێل و ریزۆرتی خۆش. ئوتێل و من چوم بۆ ئەوێ هەر ئوتێل بەرناکەوت. یعنی شانسم هەبوو ئوتێلێکم دەستکەوت. لەوێ کۆنفرانسێکە بوو نازام هی گەشتیاری زۆر. کۆنفرانسێکی عالەمی یەک ژووری ئوتێل لەو ڕواندایا دەست ناکەوت. یەک ژوور هەمووی گیرا بوو لە کیگالی پایتەختەکەیان کیگالیە. بەس ئەوەی باش بوو ئەو چەند ڕۆژەی لەوێ بوومی هەشت ڕۆژ لەوێ بوو مازانم هەمووییم تەسویر کردووە. ئەبێ هەر ڕۆژێک بیکەم بە دۆکیومێنتەری ئەگەر بۆ ڕووداوە بیا بۆ شوێنێکی تر بێ. چونکە من دو سێ هەفتە تەسویرم کردووە. خۆمی تایە حوسێن شەهادەتی تایە بە ماتۆر ئەڕین ئەگەڕین بە ناو شارەکەی و ئەوە چێ شوقە ئەگرێ من لەگەڵی ئەڕۆم ڕێن بۆ نان خواردن خەڵکە ناسین میلەتێکی ڕووخۆش و سادە و ڕێکوپێکن زۆر ڕواندا. وڵاتێکە لە جادەوبان و ئەوانە زۆری لەسەر وترەوە کە خاوێنە ئەێ ڕۆستورانت و تێلەکانی شانوا بن ئارەوەڵایی هەم هەر شوێنێ چوو میعنی ئەم حکومەتی ڕواندا و کووتمان کە ئەوێ خۆی نوێ کاتە و خۆی بکە بە عالەمی بەس قسە نییە. بڕۆ هەندێک مەطعم چوم فول کوالیتی وەکو نیویۆرک شوێنی خۆشی هونەری ڕێک ئەڵی لوێ هەندێک ئوتێلانەیە ئاینیشت مەطعمەکان ئاینیشت. یعنی ناڵێم هەمووی وەک سویسراوایە بەڵام لە هەموو ڕوویەکەوە جوانە بۆ یعنی یەک لە حەزە من هەستم بە ئەرقەلەیە بە بربەستێ نەکرد لە ڕواندا چه لە مۆبایل کڕین بێ لە ڤیزەوەرگرتن بێ لە مەتار لە گەڕان بێ لە هەموو شتێکە لە پارە گۆڕینەوە بێ لە دەلاکخانە بێ لە هەر شتێک زۆر صاف و سەلیمە لە ڕواندا. ئێستا تۆ وەت لێ کردم من محەیەر ماوەم بچم بۆ ئۆگەندا یان بچم بۆ ڕواندا بۆوەکو حوسێنی لێ بۆ ئۆگەندا و لێ بڕۆ بۆ ڕواندا بە پاس چونکەچون بۆش ئاسان ئەوە نیە لێرەوە بتوێ بڕێی بە فلای دووبێ ئەتوانی بچی. لێرەوە ناکێشت نابێ گەر بگەیتە هەر کامێکیان کیگالی بێ یا بچیتە بۆ ڕواندا ١٠٠ دلارێک بێ ئەم سەر سەریان ١٠٠ دلار بۆ ڕواندا ڕواندا یان ئۆگەندە جاران بە ١٤٠ دلار و ١٧٠ بوو دو سێ ساڵ لەمەوە پێش بۆ ئۆگەندا. ئێستا لەوانێ ١٠٠ دلار ٢٠٠ دلاری چوو بێتە سەر. بەس من لێرەوە لەم بایکەوە پێشنیارەکەم ئەگەر کەسێک حەز بکات سەفەر بکە بۆ شوێنێکی جیاواز و نەترسێ و دڵڕاوکەی نەبێ کە پێویست ناکات بترسی و دڵڕاوکێشێ هەبێ. بەڵام ئەگەر کەسێ بێ بڵێ حەزەکەم بڕۆم بۆ شوێنێ بەس بۆ کێو بڕۆم بڕۆی بۆ ئۆگەندا پەشیمان نابیتەوە یا بڕۆی بۆ ڕواندا چونکە ئەو دوو وڵاتە هەردووکیان یەک لە یەک نایابترن بیان بینی وەکتۆڵی مێژوویشانە ئێمە لەوەتی مناڵی تا ئێسا بیستومانە ڕواندا و ئۆگەندا. بەس من ئەو چانسم بۆ هەڵکەوت کە چوم چانس نەبوو هەر خۆم بە زۆر کردم بە چانس و چوم. باشە ئێستا من تۆ لێ چووی خەڵکەکەت بینیوە چۆن باسی ئەو مێژواکەن ئەوەی نەوەتەکان مەسان دیارەکێ هۆتۆیەکێ تووتسیە یان بۆیان گرنگە وڵایی لە بینی خۆیانە ئەو شتانە هەرەمێنێ. یعنی بەس بۆ کەسێکی وەکو غەریبە نازانی کێ تووتسیە و کێ هوتووە بەڵام خۆیان لە بینی خۆیانە ئێستا ئەوە نەماوە هەمووی بە یەکەوە ژی و وڵاتێکیان دروست کردووە. بەس دڵنیا بە ئەو بەدگومانی و ڕق و شتە لە بینی میلەتێکی ئاوا کە هەر بکاتی جینۆسایدەکە نەبوو تاوان هەر و خۆتەڵی لە قەدیمەوە هەیانە تا ڕادێ ئەمێنێ. بەس ئەم حکومەتە ئەوی باشە کە حکومەتی لە هەمان کاتا ئاشتەواییشە. یعنی ممنوع باسی ئەوە بکەی کێ تووتسێ و کێ هوتووە. بەس ئەخر یەک شت سەیرەکە ئەم پۆڵکی گامی خۆی لە بەرەی نیشتیمانی ڕواندایە
حزبك اللي حزبي خوي براسي حزبي توتسي كان و يعني حزبي هو تو يعني حزبي توتسي حزبي توتسي توتسي حزبي توتسي كان و كانت خوي اما بو يعني يوكو شلون يسال العراق حزبي طائفي هي وانا جوابون يعني وام حزبها سا حاكمه لكاتك عم حزبش باش يقبل لو قطعوا عميك كراوة يعني هو برسيارك شون توانيان همان أم حزبيك إسا حاكمة كباش يقبل لو كشتارو شتا شون تواني أمولاتا أوها بباتا قوناغي كترو لا باريكي تازه هلداتو رواندا بأراستي كترا براستي هو خوي معجزة واي بالضبط الرنجة دسان بالان ببالي ولاتك هو ببيم من اوانا نازانم ك يعني شو ولاتك هي الرعايات يعني بك وقت شون يسمون من الى كردستان تو بني بردوام اوروبا وامريكا و رعايتي كان يعني مثلا بروسيا كليرا هي بهمونا كامل يكان وبهمو كم ريك او خوت ولا مي خوت يا ولا رواندش دواي او شرخ ويناوي او قتل عام او شتا يسا ولا تكان ريخ راو كاني ما في مروف او انا رخني ليغرن كسر كتكارو ازادينيا بلام وكو حكمتا كان او تا بريطانيا شو ريكوتني لقل كردو او انا بلاينا وقرنقت ولاتي كي سقام جير هبه لا أفريقيا يا للروجلاتينا وراست بحكمتي بلينيكيتي أوروبا يا أمريكا بلانو مهمة شوينك ببو تجارة شوينك هبه جارة الشرين أخو شكو هر جارة الشريك الله يرسي خوشان تيوه أقلين خلق ببو پنابر راكيش و تداخل بكو شرككو تايبيا بينا جا ديسا يك دنيا جاشتي كي خوش ببو باسكا يعني بوان قرنك أما بوكو نمونيكي سركوتي أكري أفريقاش پس گیری کن بو آواه که رواندا نمونه ای کی سرکوتو. ابی اولاتانش که شری ناخوان تیابو یا تنلوتیجیتی اکو تایپی بینن او کر رواندا. بلام مبست مایه او کبرایک که برپرسی هزی عشتی پارز بو بحساب هزی نتویا گرتو کن لر رواندا کم شر رویا با برشای یو این او رویا. او بوی آرخنه اسجل پال کیگامی اگر سری مقابلات کنی بکی لتویتر همو دم كدمه كاتورخ هزي اشتي باريس هزي بالضبط وكو اشتي باريس بيشتر بلجيكي بون بلجيكي كان روشتن خلكش كبنان بو ويبرت هر رزقار نبون ونا رزقار نبون نا او كابراي كمسؤولي ام هزان ابو بيايكي كان ديبو بياي يسب زور بتمنى ناوي روميو ديلير من دیم بوم ل مناسبت هک رومیو دیلرم بینی ل کانادا برپرسی افسر بو ایتالیا هزی نتایج گرفت که آن همون نتایجی کتیه ام جا فیلمیشی ل سر رومیو دیلر تلفن که با یو ان با سروی خوی علی کاکا لیر قتل عامه که خلق خلقه کجی خلق گیتر سر برن بعد داخل بکن آنچه تو بین اما مندیت من نیه مندیت یعنی چی یعنی پیمان نوتره و اما بشه نیه ل ارکی اما بالضبط او بشه نیه ل ارکی اما جا ایش لفیلم که های علی وکیلی زل اف یور ماندیت علی طفل خود هنول ماندیت کتار خلق لیره اکو جربا من اول نه وضع که بود من اتوانم ریان لیه بگرم خلق که اشون اوتیلی که اشون بنای که یو اینی لیه باه یا هزی فرانسی لیه باه شتک بوی نکوجرن ام رومیو دیلر رومیو دیلر ام افسر کانادیا که تاوبو مهنه کل افریقا شد بو روش تو بو کانادا جنرال بو جنرال لسر لناو پارک اخوت لناو پارک و لسر جاده و ریسر و ریشی پیس و کراسی شرگ وکو بمالو حالکانی سر جاده لیهات چو بوی آلم اوی دی بیتی شر روانده روشنامه نوز بو بی وازیه ناو فوتوگرافر بو بی شد بو رومیو دیلیری شد بو دواتر هینه ناو حکمتی کنده و خلقو تین که کم حیاتشونه ام کابرای همو دنیا باس یکا کتیبی لسر فیلمی لسر کندیه ام جینوسایدی دیو لداخی او شد بوی تر هینه انو ریهابیلیتیت یان کرد دوباره کرد یان او بمروفی کی باش و چاک یان کرد و کتیبی نوسی و اچه بو کنفرانس و شوینکان باسی روانده اکا اخوان بوی اوتم یعنی اگر تو اشاره بو میجوه نکی با گراوندی او کشتاری که لوی کرا
هەرچی باسی خۆشەکانی ڕواندا بکەی خەڵک یعنی زۆر گرنگ نییە. تۆ گرنگیەکەی لەوایە کە ئەم وڵاتە لەم مێژەوە هاتۆتە سەر ئەمریکای ئێستا هەیە. بێزەبێت یعنی مهمەکەی لەوایە ئەوەی بەسەر وڵاتێترا بەهاتایە 50 ساڵی تری ئەویست. چکە ئەم خەڵکی هێشتا بەشێکیان ماون زۆربیان وانە زۆر کۆن نییە. ساڵی 94 ڕوویدا ئەو کارە ساتە ئێستا یعنی بڵێ وا تەقلینەوە بێ بە 30 ساڵ. ئەو پەڕێ بێ زۆر نییە. زۆر نییە و مێژێکی زۆر دوور و درێژ نییە خەڵکێک کە تیا بەشدارون هێشتا ماون ڕەنگە خەڵکێک کە ڕاستە خۆ دەستیان تێدا بووێ ماون نییە؟ زۆربیان ماون لە فەرەنسا ژین لە ئەمریکا ژین هەندێکیان لە کۆنگۆ نەکوتمان ڕایان کردو بۆ کۆنگۆ یان بۆ وڵاتانی تری ئەفریقا بۆیە ینی وەکو معجزەیەک سەیرەکرێ ڕواندا. ڕواندا شوێنێکی ئەوە نییە ینی بەڕاستی سەرنج ڕاکێشە. من ئەوە هیوادارم ینی یەکێک لە گرنگەکانی ئەوەیە لە ڤێتنامیش ئەو هەستەم لا دروست بوو. خۆزانی شەڕی ڤێتنام چەند خوێناوی تر و چەند ترسناکتر بوو بەو هەموو قۆم بە لەو ناپاڵم و شتەوە لەوێژ عینی شت ڕۆژێ باسی ڤێتنامەکەین کە چۆن بۆ بە یەکێک لە باشترین وڵاتەکان لە دنیا ڤێتنام. ڕواندااش عینیش ینی باس ناکرێ من ئەوم بلاوە سەیرە. بڕۆ هەموو ڕواندا بگەڕێ یەکێک نابینی بڵێ ئاوا بوو ئەمەم کرد ئەوم کوشت و ئێمە ئەوەمان بەسەر هات نەگەوەی مەمنوع بێ یاشتێ هەر باسی ناکەن لە ڤێتنامیش عینی شت بەس لێرە لە عێران زنج لە عێراق ڕایمە قسەکەم تەواکەم مەبەستمەوەی لە عێراق ئێستا زۆر راپۆرت وشتی واخێن و بەتابەتی راپۆرتی ژینگەی کە حکوومەت عێراق عینوسێ بۆ نەتەوەی گرتوەکان و ئاوانە لە سەدا نەوەدی باسیەوەی ئێمە بە هۆی شەڕی داعشەوە پلانەکانمان دواکەوت ئێمە بکاکەش هیوادارم تا 50 ساڵی تر ئەمە نەبێ بە مەخسەم هۆیە بیانووی کە هیچ شتێک ڕوونەیە. منیش ویستم ماسی لایەنێکی تری بکەم کە لەوێ پێچێ خەڵکەکە خۆیان چکە ئەگە خەڵکەکە خۆیان نایانەوێ بەڕاستی لەو ئاستە نەبن کە ئەم لاپەڕێدا بخن ئەو لاپەڕێدا ناخرێ بە حکوومەت و جوان بۆڵکی گامی و بۆوانە بە کەس ڕاستە یعنی ئەبێ خەڵکەکە خۆیان ئەو قەنەعەتیان هەبێت وانە مەجاری پێشوو باسی ئەوەمان کرد ئەو بەرنامەی باراک ئۆباما ئێستا پێشکەشەکەات لە بەرنامەی نیشتیمانیەکان ئەستا پارکە نیشتیمانیە مەزنەکانمان ناوەکی ئەو هەیە لە نێتفلیکس هەیە جا هەر حەڵقی باسی شوێنێکەکە کە بیرۆکەی ئەم ناشنال پارکانە چۆن لە کوێوە هات و بۆچی گرنگە چ دەورێکی بینیەوە لە پاراستنی ئەو ئاژەڵانەی لە بەر مەترسیان لە ڕاگرتنی هاوسەنگی ژینگە و هەر لە پاراستنی ژینگە بەگشتی یەکێک لەوانە بەتایبەتی لەسەر ڕواندایە کە چۆن ئەم جوتیارانە بە بەرچاوانەوە مەیمونەکان لە دارستانەکە دێن ئەو شتانی ئەوان چاندویانە پەتاتەوە ئەوانە تازێشتا چاندویانە تەژێر خۆڵەکە دەرێن نەوەی خۆن کەچی سەیرانەکەن جوتیارەکان نایەن کوژن چونکە ئەمە سەرۆتێکی نیشتیمانیە با گریمان ئەمە ئەوەشکرابێ ینی حکومەت پێیگوتون ڕەنگە ڕێکخراوەکانی پاراستنی ئاژەڵ و ڕێکخراوەکانی ژینگە و ئەوانە دەستیان لە مۆزوعە بەڵام مەبەستم کە خەڵکەکە خۆیان ئەبێت لە ئاسێکی تێگەیشتنی وا بن کە فیان تێگەیشتون لەوەی کە ئەمە سەرۆتێکی نیشتیمانیە ساڵانە ژمارێکی زۆر گەشتیار کە دێ بۆ ڕواندا ڕەنگە بۆ بینینی ئەم ئاژەڵانە بێت کە بیر مناسب ئەو جۆرەیان بەس لە ڕوانداش هەیە جۆرێکی غۆرە لایە ئابێ بیپارێزی خەڵکە چن بۆ بینینی و ئەمە بێ بە داهاتێک و ئەم داهاتە دابەشوێت و بەسەر خەڵکەکە خۆیە ناملەتەکەش ئامادەی اینجا ئەوەی باشە ڤێتنام و ڕواندامان باس کرد بۆ نمونە کۆمەلگای عێراقی ئەوەی ناخۆشە بە کوردستانیشەوە بە ئینگلیزی پێڵێن پلیتی سایست یعنی زۆر سیاسی هەموو کەس باسی سیاستەکە هەموو کەس لە سیاست دەزانێ هەموو کە سەیری هەواڵەکە ئەو مشکلەیە بڕۆ بۆ ڕواندا بۆ ڤێتنام کە تۆ زۆر میلەتەکە و سیاسی نەبێ کێشەکانیش حەلە بن وانە ئێستا خەڵکی ڕواندا هەمووی بڵێ ئەوە منە بن بە ئۆپۆزیسیۆنە و پۆڵکی گامی لا بم و بڵێ من ئەوە ئەەکەم میلەتی زۆر گرنگەکە میلەتێک سیاسی نەبێ بەو معنایی کە تۆ بەردەوام دژایەتی یەکتر بکەیت وەکو ئەم وڵاتەی خۆمان
ئەوان میلەتێکە وەک تۆڵی کە ڕێکخراوی پیانەڵێ پێویستم گۆرە لە سیلڤەرباکە یانی پشت زیوی گۆرە لای پشت زیوێ بپارێزین گوێی لێگرن یا خەریکی زراعەت و فەلاحەت و کۆمەلگاکە بۆ و دەرەژێ موسەیەز نەبوو بێ بەس یعنی سیاسەت نەڕۆنە چوبێتە ناو هەموو لەوێوان ماڵێکەوە بزەبێت ئەوە ئەتوانن بە ئاسانی ئەو لاپەڕێ هەڵدەنەوە ئێستا لێرە مشکلەکەی خەڵک تەجاوەزی ئەو ئاساتانە ناکە کە لە سەد ساڵەم و پێشەوە هەر بەسەریەت هەر هەمانشتی شو هەردوو بارابێتەوە دوشتیش هەیە بێ ئەوە بزانین یعنی لەوانەیەمە بڵین تەجاوزی بکە مانای وانە لە بیریکەی بێ ڕێزی بکەی بەرامبەر بۆ نمونە شەهیدەکانت یا ڕابردووەکەت یا جینۆسایدە یا قەتڵ و عامێ با هەر بمێنێ کتێبی لەسەر بنووسە فیلمی لەسەر دروستکە مۆزەخانەی بۆ دانێ هەموو وڵاتی واکەن بەس تۆ بێ وەک تۆڵی ئەو لاپەڕێژ هەڵیتەوە کە ئیتر تاو دەست بکەی بە ژیانێکی تازە بچیدا نەخۆ ڕواندا لە بیری نەکردەوە ڕواندا ناڵێم لەو ڕۆ ساگر بتوێ هەموو ئەمشتانیان پاراستووە لە مۆزەخانە تەنانەت ئەو چەکانی کە بەکار هاتووە ئەو تەورداس و چەقۆ و قەمە مەشێتی قەمە ئیتر ئەمشتانی کە بەکارهاتووە هەموان پاراستووە کە لەسەرەکانی خەڵککە خۆ دەزانی چەند خەڵک بە هەموو لە گۆڕی بە کۆمەڵ دەرێن هێنانەوە 800 هزار کەس ژمارەیە بەڕاستی بۆ وڵاتێکی بچووکی وەکو ڕواندە ڕواندە زۆر بچووکە خۆی بچووکەوە بە ڕوبەر بە ڕوبەر و بە دانیشتوانیش ئەوە ئەو ڕۆژنامە نووسە بەریتانی کە باسم کردوتی لە شوێنە بە سیارە ڕۆژ 12 ملیۆن کەسن پێم وایە دەوروبەری 12 12 ملیۆن کەس 800 هزار کەس ئێستا 12 خۆ کاسە لەوانەیە فێنن ڕەنگە وەختە مەسەلا 8 ملیۆن کەس بوو بێ ڕەنگە زۆر زۆرە یعنی هەرچۆن تەماشایەکەی لە ڕووی ڕوبەری وڵاتەکەەوە لە ڕووی ژمارەی دانیشتوانەوە ئەم کارەساتە زۆر گەورە بووە تاوان دوو وڵاتی گرتەوە ئەوە ئێمە کەم کەس باسی ئەویتراکە بوروندی وەکوکە ڕژایە ئەو دیوە چوە لەێش هەن لەێشیان لەێش عینی میلەت تو چی هوتو لەناو بروندی شاهن ئەو کابرا بریتانی لە کتێبەکەی ئەڵێ ڕۆژنامە نووسە کاڵێت تێپەڕین کۆ خۆی و دووسێ برادەر ڕواندایان بەجێ هێشت بۆی خۆیان دەرباسکەن ئەڵێ لە شوێنێکە لەسەر جادەی وەساین لە ناو چەمێکە قوڵاییەکی پاڵ جادەکە دەنگەدەنگەکە هات گڤە گڤێ گوامە نەزانی هەلیکۆپتەر و تیارەی گەورە لەوێ نیشتۆتەوە لەو چاڵاییە ئاوتی چوین سیرکەین ئەمە بەس دەنگی مێش و مەگەزەکە لاشەی مردووە خۆن باوەڕ بکە ئەوید ئەوەنە دەنگیان بەرز بوو پێویستە بە سەماعە هەبوو بۆی ئەوەنە دەنگی ئەم مێش و مەگەزە وتی من نەما نەزانی چین یەک دوو ڕۆژنامە نووس چوینە سەیری چاڵایی قەراق جادەکەەوە نوارین ئەمە بەس دەنگی فڕی باڵی مێش و مێشولەیەکە لاشەکانە خۆن ئایتر لە دوایەوە کابرا شێت بوو سەری خۆی هەڵگرت ئێمەش بەداخەوە بەر جارێتتر کاتەکەمان بەرەو کۆتایی ئەڕوا هەموو جارێک لە کۆتایی باسەکانمان خۆشترە بێ بەڵام توانین لە ئەڵلقەیەکی درایا باسی ڕواندایە باسی شوێنێک بکەین باسی ئەوە گەنداکەین تۆ دیارە حەزی لەوەیانە باسی ئەوە گەنداکەین حتمما ئەم وڵاتانی ئەفریقا چونکە هەم لە تەنیشتی یەکەن هەم لێکچوونیش زۆرە لە بینیانە عادەتەن کە باسی شوێنێکەکەی نچتە سەر شوێنێکی تریش لەمەڕ بەبیەوەی بەخۆت بزانی ئێسەمە باسی ڕوانداما کە چ باسی ئۆگەنداشمان کرد باسی کۆنگۆشمان کرد ڕاستە جا ئێستا لێرا کۆتایی بەم باحسەمانێنین هەڵێگرین بۆ جارێکی تر تا بەرنمەیەکی تر و ئەڵلقەیەکی تری بەرنمەی رادیۆگرام هەر شاد بن کاتیش خۆش بۆ هەمولێک